لەگەڵ هاتنی جەژنی ڕەمەزانی پیرۆز وەرزی گەشتیاری دەستپێدەکات و چاوەڕوان دەکرێت ژمارەیەکی بەرچاو گەشتیار ڕوو لە ناوچە گەشتیارییەکانی دەڤەری سۆران بکەن و گەشت و گوزاری سۆرانیش دەڵێت ئامادەکاریمان کردووە بۆ هاتنی گەشتیار بۆ ناوچەکە. سەبارەت بە ئامادەکاریەکان ئێمە تەواو خۆمان ئامادە کردووە بۆ ئەوەی بتوانین بە تەنسیق لەگەڵ شوێنە گەشتوگوزاریەکان هەماهەنگی باش ئەنجام بدەین بۆ ئەوەی کەشێکی لەبار فەراهەم بکەین بۆ ئەو گەشتیارانی سەردانی دەڤەرەکەمان دەکەن. لە ڕۆژانی ئایندە تەنسیقێکی باشمان دەبێت لەگەڵ تەواوی یەکە ئیداریەکان بۆ ئەوەی بتوانین کۆنتاکتێکی باش دروست بکەین و جەوێکی باش فەراهەم بکەین بۆ ئەو گەشتیارانە. لە هەمان کاتدا کۆمپانیا گەشتوگوزارەکان بەردەوام لەسەر خەتین بۆ ئەوەی زۆرترین گروپاتی گەشتیاری بۆ ئەم ناوچەیە بینین. زۆربەی ئەو گەشتیارانەی ڕوو لە ناوچە گەشتیارییەکانی دەڤەری سۆران دەکەن گەشتیاری عەڕەبن کە سرووشتی جوانی ناوچەکە سەرنجیان ڕادەکێشێت. خراپی ڕێگاوبانەکان و کەمی کارەبا گرفتی سەرەکی بەردەم کەرتی گەشتیارییە، بۆیە خاوەن پڕۆژەکان داوا دەکەن حکومەت پێویستە چارەسەری ئەو گرفتانەیان بۆ بکات. بێ گومان کەم و کەرتی ڕێگاوبان زۆرە لە بێخاڵ، کەم و کورتی گۆڕەپان زۆرە، کەم و کوڕی کارەبا زۆرە، یەک لە کێشە هەرە سەرەکیەکان بۆ نموونە ناوچەیەکی گرنگی گەشتیاری لە هاوینەهەواری بێخاڵ محاویلەی نییە ئێستا یانی محاویلەی کارەبای نییە، کارەبای نییە، جا بێنە بەر چاوی خۆت شوێنێکی گەشتیاری کە واجیهەی محافەزە و هەرێمی کوردستانە لە ڕووتێکردنی گەشتیاری هاوینە لە ناوچەکە، کارەبای نەبێ ئەوە خۆی لە خۆیدا کارەساتێکی گەورەیە. ئەمانە کێشەی زۆر گەورەن بە تایبەتی هاتوچۆ، ڕێگاوبان و هەروەها کارەبا و نەبوونی ئەو هەماهەنگیەی لە نێوان دام و دەزگایەکانی حکومەت هەیە، بەڕاستی ئەوەش کێشەیەکی ئێجگار زۆر گەورەی بۆ خاوەن پڕۆژەکان دروست کردووە. ئێمە وەکو خاوەن پڕۆژەکانی بێخاڵ، خاوەن مەتعەم و چێشتخانەکان داواکاریمان لەو لیژنەی با بڵێن لیژنە مشتەرەکەی گەشت و گوزار و قایم قایمەتەوەیە لەو ڕۆژانەی جەژن بەڕاستی لەبەرو ئیزدعامەشی زۆری گەشتیاران ڕوو لەو مەنتیقەیەکە بەپێی هەڵکەوتەی ئەو مەنتیقەی کە مەنتیقەشی گەشت و گوزاریە هەماهەنگیەکی باش هەبی لە بینی ما لە بینی با بڵێن ئەو جیهەتانە و لۆی بە باشترین شێوە پێشوازی لە گەشتیار بکەین. دەڤەری سۆران بە هەر چوار قەزاکەیەوە خاوەنی ناوچەی گەشتیاری گرنگە و لە ماوەی چوار مانگی ڕابردوو 250,000 گەشتیار سەردانی ناوچە گەشتیارییەکانی دەڤەری سۆرانیان کردووە، چاوەڕێ دەکرێ لە ماوەی ڕۆژانی جەژنی ڕەمەزانی پیرۆزیش زیاتر لە 30,000 گەشتیار ڕوو لە ناوچەکە بکەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.